من راوستینه فایزر دبیجه واکسینا ویا کووید 19 جبو زاروکان جی کار دیکه رخصتنه که خیرخوازی لی ولایت ورجینیا آلیکاریا جنو زاروکان دیکه دنگ امریکا ل واشنطن پایتخت سلاو ورزل من صالح دمیجر بو و بینرن هجا ام کرد کنکشنا ایرو اینه 24 ایلون جورا پیشکش دیکن لامن شویا ادامتان خوش برام صالح سرکوماری عراق داوای ل کومالگاینی نتوی کرد بو یارمتی دانی ولاتکی لراگرتنی یکلاکروی ناکوکی ولاتانیان لسر خککیدا صالح لروجی پنجشنبه 23 سپتامبر ل 76مین دانشتنی انجمنی گشتنی تاویگرتوکاندا لنیورک دوا هر روزێک پاشەوەی بە پەیامنێرانی وت کە نایەوێ عێراق ببێتە ناوچەی شەڕی لە باتی و ئاماژەی بە ئێران عەرەبستانی سعودی و تورکیای کرد. آلو دروش من هلبجارتنان لجادین عراقی هاتنه دالقاندن بری هلبجارتنن پارلمانی مهابه اف بو نزیکی 20 سالانه که عراق ده ناو شر و رکبریا چکداری ده جه دما که امریکا در باسی عراق بو رژیم صدام حسین روخاند و سوز آزادی و دموکراسی ده البجارتن پارلمان ده روجا ده جوتمه ده دبن لهویه که مزن ده ناو خلکه ده نینه که صندوق دنگدان ده گوهرتنه که چه بکن به هیوی اکهیا لدور قاطع سیاسیا وی ولاتی کو به گندلی تاونبار کرن. برتاشک یان لقرتاشک باز لگرانوی داستانی گلگامش دکاتو دگرت هو بو 3500 سال پیش لروجی پنجشنبه گراندرایوا بو عراق پاش دزینی 3 دیه لموی پیش و حسن ناظم وزیری روشنبیری عراق لمیانه بر چونک دل واشنطن او پارچه با قرد رزکراوی ورگرد که به پیتی میخی خلقان راوا و پیدا شد لسال 1991 لدوروبری شر یکمی کنداو دا لمزخانه که عراق دا دزراوا. لمزخانه سمتسونین یا امریکین هندی لپایتخت امریکا واشنطن روژا پنجشنبه پیشانگهک نه آسایی هاتل دارخستن. یا راست بویرک دیروکی بو کوته دا حکومت امریکی با آوایکی فرمی پارچه که شنواری کوین را دستی حکومت عراقی کرد. اف پارچه شی تابلتا خونا گلگامشه که بیتری 3500 سالان کوینه. لسر وی تابلته به تیپین اکادی زمان کوینی شهرستانیا مزوپوتامیا داستانا نافدار یا گلگامش هاتیه نویسین. لی اف پارچه لامریکا چید که اوه چاوا وگر جه خوی زکماکی. لگور پسپور و کاربدسین امریکی اف تابلتا دیروکی ده سال 1991 ده جعراقی بریا قاچاقچیان هاتو بو درخستن. او هروها بقاچاقی گهشت بو بریتانیا و پاش جاره کدن بقاچاقی سال 2014 هات امریکا. در سال 2019 ده حکومت امریکا دست خودانی سر وی پرچه‌ای جبر کو او مال دزیه بو و با آوای کی نه یاسایی هاتو بو امریکایی نها او ایدی بفرمی ودگر عراقی ام کیف خوشن کو چارچوبێکی یاسایی هەیە بۆ پاراستنا پارچەیەن مێن شونواری یا گرنگتر ئەو کو ڤیانێک لەجەم هەموو ئالیان هەیەش بۆ جێبەجێکردنا وێ چارچۆڤەیە یاساییدا کو وەرە پشتڕاستکردن کو ئەو پارچەیەن شونواریەن عێراقی وەرن ڤەگراندن بۆ عێراقێ. جان لبات وکولر تایبت یه وزارت اولکاریا نشتمانی امریکیه که دست بیکه در بشداری وکولینا درباره تابلتا گلگامش بو. از هەرگاو لە جێخۆی کار ئەنکو یەکینا ملکێ کللتوری لەناو وەزارەتە ئەولەکاریە نیشتیمانی دەبێژن کو ئەو بەگراندن تشتێن هەری گرنگ و هەری بواتەنەش بۆمە ئەم کارن کەسێن خراپ بگرن و تێخەن زیندانێ لێ بڕاستی دەما ئەم وان مەراسمن vەگراندن و vەگەڕا پارچەیەن شونواری بە وڵاتێن کو ژێ هاتنە تشتێکی پڕ تایبەت و پڕ بواتەیە. کاربدستین امریکی دبیجن هرگاف پیوندیا امریکا و عراق د چارچویا لشکری و اولکاری د تسینوردار کرن. لی اف مراسم
دەرفەتێکە ji بۆ نیشاندانە ئالiyên دنیê peywandiya di navbera her du welatan de. gelek aliyên peywendiya me heye di navda jî parastinake lepûrek û ne tenê Iraqî ye lêbelê cîhanî ye jî ew yek ji bo hemû cîhanê û gelê Iraqê parêzwanê wê ye wê ja em dixwazin alîkariya wan bi her awayekî bikin ji bo xweşiya hemû mirovayiyê. Tablêta xewna Gilgameş êdî piştî 30 salan careke din vedgere Iraqê. Karbidestên Amerîkî û Iraqî dibêjin hîn jî gelek parçeyên şûnwarî hene ku ew hêvî dikin di demekê nêzik de ew jî vegerin Iraqê. Sîrwan Quço, Dengê Amerîka, Washington. مانی حسینی سیاستمدار کرد سوری و کره نویسکار عبدالباقی حسینی که او بو 22 سالن ده ولات نرویج دمینه بری چند روجان بو اندام پرلمان وی ولاتی. مانی ده تمن 12 سالی ده لگل مالباتا خواه بریا یونانستانی در باسی سوید بو سوید خواسته بو وی و مالباتا وی وگرینه ل او رویان نرویج و مافی ماین لور ورگرته. مانی ل اسلو یا پایتخت زانینگه خوند تولی پارتیا کار یا نرویجی بو و روش بروش ده پارتی ده پیشکت تا کو بری چند روجان بو اندام پرلمانی. جبورونی کرنا سربورو ریوچونا مانی جه زاروکه کی پنابر تا اندام پرلمان وی ولاتی نها مانی جه نرویج به ریاسکای به مرایه دم باش رزدار مانی ده دسپیک ده اندامتیا پرلمانی لتا پیروز دکن تو دکاری بیجی چقدر زحمتی بو که بوته یعنی وکو کرده کی جه خود ناو سیاست ولات نرویج ده بگیری. سپاس بسمام صالح. طبعا زحمتش بو همو بنابرا وقتين دولتك نه انه بسر بكبن تشتاقو جمر مهم بوش بو مش بو مالبطا ما انه اماتنا دولتك ازاد والفير امكانيات هي جبونو حمو زاروكي بنابرا انه بسر بكبن دبستان بلاش بو بپرابو جامعه او جودو بو جبولو شتك تنه دمينه ايجو قال كي كار بك بسر بك يعني همو تشبوت حاضره تنه دبي تلسر خو كار بك كو حتى بسر كفينا وهي ولويه واف تشتغل مديت برجو وقتام دكت جروجا عمري من 12 سال بو حمو تبي رام انه تشاوا ايجو قال كي كار دك انا متاكد انه بسر بك بس البلد دولة النرويج والأوروبا والأمريكا مرد بين إنه يجوا قلكي كاربك ويجوا بخوين هرد بستانة ومناصبها بخوازة كارب سربك. كيف ماني يعني أمزان لفان ولاتانا مثلا انتجراسيون يعني تفلبونا ناف جواكن وان ولاتان هناكي جبو بنابران زحمتيا هري مزنة يعني تشاو كانوا في سينوري في حدود درباسكي وكانوا براستي ناف جواكا نرويجي كيفي يعني. از بجمش حمكار زحمتي يجو بخواست دك بهندري يعني دك بهندري سياسة اللي ياما بخواز بسر بكبه حمكار زحمتي يعني حتى ملت النرويجي زحمته بس جمرك بخواز بسر بكبه جمرك باش كار بك جمرك قلكي كار بك جبولو اما جبوم مهم بانه ذاتم دولتك آزاد الفير تكارت تشتغل بخواز تكارت بيجي تكارت دكا بهندري مناصبها هندري بارتيا ده جبولو جروجا امهاتنا نروج حياة انا 22 سال ام حرو قلكي كاردكن و از بيجم منو از بينم هولور اخوه مالبطا ما ياك كردا الفير نروج او يبساد كبه از قل لك امكتنا هندري سياسته ده امكتنا هندري كارن بلند جبرغو ام دخوازن سر بكبه باشه که مانی نرویج چوا به پنابر را دو دستینه ام دزان هناك ولاتین اوروپی هن و ولاتی که جیران نرویج دانمارک پلان که هناك پنابرین سوری وگرینه که اونا خستنه وقت بیجن دبن خستنه ناف لیستان دا هناك دوی وگرن هناك دوی لگور پاریزگاه این کل سوریه بنیانی ما بس دوی داری دا نرویج چوا به پنابر را دو دستینه و تدکاری دوی درباره دا چه خدمتش بو پنابران بکی اما تشتغل بتخوازن انه پنابر ايجو تخوازن ورن يا ما پنابر ايجو اليكاري جوار لازم به انه سر ريا يونايتد نيشن ورن جبرجو چند سال داويه ببین انه قلك پنابر
ژیانە خۆ دخن خەتەرێ دە وەختێ سەر یا دەریا سپید بن سەر ئەرێ ji bo em dixwazin û hemû penaberiyek û dixwazin werin Ewropa alîkarê ji war lazim be werin ser riya United Nation ev tiştê ewil tiştê dilwa hemû penaberiyek û werin Nerwîc em ê alîkariya wan nabikin ji bo ser nigê xwe bisekirin yanî nû bibin azad ne bes ji aliyê siyasetê bes û ji aliyê iqtîsadî ji aliyê ekonomîk ev ji mir û aîla me ji malbata me re gelekî muhim bûn û hatin dewletek mikarî bûn ser nigê xwe bisekirin em heyatek azad em ji xwe bijînin û ev tiştanê jî muhim ji bo penabera bikin hemû yê gonû werin bir باشه افغان زلال بو که مانی تو جمال باته که کردی کره نویسکار عبدالباقی حسینیت یعنی ام ببیجن منگله کی نزیکی دوزا کردینه تو وکو کرده کی سوری چاوا دکاری نزانم ببی سفیر کردن سوری نرویج دوزا وان بگهینی یعنی تچاوا خود دوی درباره ده دبینی یعنی اندام پارلمانی کی نرویجی و کرده کی سوری و تچاوت کاری و گریدانی چکی باوا کی راست اما سرم بلند انه از اصلم کرده و از کردستان اما و جبولو از خوازم انا وقتم تکم هندره پارلمان ده انه از پارلمانتر یه نرویجی از وانا بعرفینم سپیش وانا بکم وانا بعزمینم پر کردستانه سپیش وانا بکم چقا کلتورا ما فلکلورا ما زنگینه از بجمنو گلک اروپی و امریکی نزان چقا کرد زنگین جوی عالی جبولو شيء حري عول زي بكم انه از وانا بخور بكردستان ناس كرم بدي خالة زلال بو كي ماني حسيني عندما برلمان النرويج تج نرويج مرا يقلك سباس بودماته سباس لبروچونی کردنەوەی کۆنسڵخانەی ئەمریکا لە هەولێر ڕابرت پەڵەدینۆ کانسڵی گشتی ئەمریکا ڕایگەیان ئەو پرۆژە گەورەیە یارمەتی دەردەبێت بۆ پەرسەندنی پەیوەندیەکانی نێوان هەولێر و واشنگتن. ساختمانە نوێیەکە هەر گەورەترین کۆنسڵخانەی گشتیە تا ئێستا لە جیهاندا دروست کراوە. مەسئول بارزانی سەرۆکوەزیرانی هەرێمی کوردستان بە یاوەری چەندین بەرپرسێکی باڵای حکوومەتی هەرێم لە بەڕێوەچوونەکەدا ئامادە بوون. لە مەڕاستیمی تاواوکردنی قۆناغی بیناکاری قۆنسڵخانەی گشتی نوێی ئەمریکا لە هەولێر ژمارێکی زۆر لە کاربەدەستانی هەرێمی کوردستان و کۆنسۆلی ئەمریکا لە هەولێر و شاندی یاوەری ئامادە بوون. The reason the United States is building the largest consulate in the world. ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا گەورەترین قۆنسڵخانەی لە سەرانسەری جیهان لە هەولێر دروست دەکات. هۆکارەکەی ئەوەیە کە پەیوەندی هەردوو لایەنەی ئەمریکا و هەرێمی کوردستان پەیوەندی بە شوێن و ژینگەکەوەیە بۆ گەشەکردن. بۆ هاوڕێی ڕۆژنامەنووسەکانیشمان کە ئەم شەو لێرەن ئەمە هەواڵێکە دەیەوێت پێتان ڕابگەینم بە خۆشحاڵیەوە ئەمڕۆ حکوومەتی ئەمریکا زیاتر لە $1 ملیۆن تەرخان کردووە بۆ بەرەوپێشبردنی کەرتی کشتوکاڵ لە هەرێمی کوردستان. مەسرور بارزانی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان بە یاوەری شاندێکی باڵای حکوومەتی هەرێمی کوردستان ئامادەبوون و لە وتەیەکیدا سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان دەڵێت. Earlier this month, DFC announced a $250 million لە سەرەتای ئەم مانگا دامەزراوەی نێودەوڵەتی ئەمریکی بۆ پەرپێدانی دارایی DFC بە بڕی $250 ملیۆن پاڵپشتی و بەرهێنانی کەرتی تایبەتیان لە بواری نەوت و غازی کوردستان کردووە. ئەمەش دووپاتکردنەوەی پەرپێدانی پەیوەندیەکانمان و دروستکردنی ئەو کەشە دۆستانەیە کە بۆ بەرهێنان ڕەخساندراوە. دەمەوێت کۆمپانیا ئەمریکەکان دنیا بکەمەوە کە ئێمە لە کوردستان هەمیشە پێشواسێکی گەرمان لێ دەکەین. حکوومەتەکەم ئامادەیە هەموو کاراسانیەک بکات بۆ بەهێزکردنی ئەو پەیوەندیەی کە هەیە. ئەمە ڕاستیمەکەدا ڤیددیۆک نمایشکرا کە تێیدا دیارترین دەستکەوتەکانی کۆنسڵخانەی ئەمریکا لەماوەی ئەو 10 ساڵی ڕابردوودا وەبیر ئامادەبووان هێنایەوە. کارکردن لەسەر ڕووبەرێکی بەرفراوانی زەوی بۆ دروستکردنی باڵەخانەی کۆنسڵخانەی نوێی ئەمریکا لە هەولێر کاردانەوەی بەرفراوانی بەدوای خۆی داهێنا و چین و توێژەکان بە گرنگیەوە لەو کارەی ئەمریکا لە هەولێر دەڕوانن. زۆر گرنگە لە ئەمنیەتی شاری هەولێر و تەواوی کوردستان لە بۆ ئەمنیەتی ئەو ملەتەی بپارێزی ئەگە بێت و ئەمریکا لێکوان نەبێتن
یان زۆر شتی گەورە ڕوو دەداتن. هەرێمی کوردستان زۆر زۆریە لە بۆ ئەمریکا کە ئەمریکا بێتێکوانە وەکو پارێزگارێک لە هەرێمی کوردستانیش یعنی تەماشامان کرد لە بۆ نمونە ئەفغانستان یعنی تەماشا چی بەسەر ئەمریکا کە ڕۆی یعنی بەڕاستی زۆر زۆریە لە ڕووی ئابووری و لە ڕووی هێزەوە لە ڕووی داعشەوە ئەمریکا زۆر زۆریە بەڕاستی بێخۆ پێمان خۆشە ئە قوسڵخانەیە بەهێزەوە لێکوانە دانیشی. Remember 2005 when Maam Jalal ئێمە بۆ بیرمان دێ لە سای 2005دا مام جەلال کە یەکەم سەرۆکی دوای ڕژەمی بەعز بوو سەردانی سەرۆک بۆشی کرد لە کۆشکی سپی لە دوای کۆبنەوەکاندا کۆنگرێکی ڕۆژنامەنووسیان بەست لە ئیست ڕۆم لە کۆتایی کۆنگرا ڕۆژنامەوانەکەدا مام جەلال پرسیاری لە ڕۆژنامەنووسێک وەرگرت کە ڕۆژنامەنووسی دەنگی ئەمریکا بوو کوردیش بوو ڕۆژنامەنووسەکە بە کوردی پرسیاری ئاراستە کرد مام جەلالیش بە هەمان شێوە بە کوردی وەڵامی دایەوە ئەوە یەکەم جار بوو سەرۆکی وڵاتێک بە زمانی کوردی لە کۆشکی سپی قسە بکات هەموو جیهانیش گوێ لێبێت. جێ باسە بەپێی کاربەدەستانی کۆنسڵخانەی ئەمریکا لە هەولێر نزیکەی لە 160 باڵەخانەی ئەمریکا لە هەولێر تەواو بووە و نزیکەی 600 کەس کاریان تێدا کردووە و 75,000 مەتر چوارگۆشە چیمەنتۆ و نزیکەی 10 تەنی شیشی تێدا بەکارهێنراوە و لە 2023 باڵەخانەکە تەواو دەبێت و کۆنسڵخانەکە دەگوازرێتەوە. کۆنسڵخانەکەش لەسەر ڕووبەری 206,000 مەتر چوارگۆشە دەبێت. ئەحمەد جێباری دەنگی ئەمریکا هەولێر. نایکبوونا هێزên پێشمەرگە bi salan e bûye cihê xeman li cem xelkê Herêma Kurdistanê serkirdeyên her du partiyên sereke Partî Demokratîk Kurdistan û Yekîtî Niştimanî Kurdistan soz dane ku hêzên xwe bikin yek û bixin bin destelatdariya Wezareta Pêşmerge lê wan hîn tigavên rijdî neavêtine. Ev raport bêhtir ronî dide ser vê mijarê. یەکگرتنەوەی هێزەکانی پێشمەرگە لە هەرێمی کوردستان لە نێوان مێژووی گفتی سەرکردەکان لە ڕابردوودا و لە نێوان دۆخی ئێستا و خواستی ئەمریکا و هاوپەیمانان تا لە هەرێمی کوردستان هێزی پێشمەرگە بێتە هێزێکی یەکگرتوو. چەند بەرپرسێکی هێزی پێشمەرگە لە واشنگتن بوون. هاوڕای وەزارەتی بەرگری عێراق بەشداری چەند خولێکیان کردبوو. کاتێک لە ئۆفیسی نوێنەراتی هەرێم بوون لە واشنگتن وەڵامی پرسیارەکانیان داینەوە. یەکگرتنەوەی هێزی پێشمەرگە مێژوویەکی هەیە مێژوویەکی ئەگەڕێتەوە بە پێش ڕاپەڕینی ساڵی 91 لەوە بەدووە لە ساڵی 90 جارێشکە کە لەم واشنتۆنە جەنابی مام جەلال و کاک مەسعود لەگەڵ ئۆلبرایت کۆبوونەوە جارێشکە بڕیاری یەکگرتنەوەی هێزی پێشمەرگە و یەکگرتنەوەی حکوومەتیاندا. بە پێی زانیاریەکان ئەمریکا چەندین جار نیگەرانی لە یەکنەگرتنەوەی هێزەکانی هەفتای یەکێتی نیشتیمانی و هێزەکانی هەشتای پارتی دیموکرات نیشانداوە. بەڵام پرسیارەکە لەوەدایە بۆچی ئەو دوو حیزبە سەرەکیەی هەرێمەکە هێواش هەنگاو بۆ یەکگرتنەوەکە دەنێن. هۆکارەکان ئەو تەسیراتە سلبی قەدیم بووە کە کاتی خۆی لەسەر یەکەی هێشتا و هەفتا بووە چۆنێتی بیرکردنەوەی ئیشەکان. بەس ئێستا پەیامی ئەمریکا وازەحە پەیامەکە گەیشتوتە سەرگردایەتی سیاسی کوردی و ئیشیشی لەسەر کراوە ئومێدەکانیش زۆرن کە عملیی گەڕانەوەی یەکەی هێشتا و هەفتا بۆ سەر وەزارەتی پێشمەرگە عملیەکی خێراترە لەوەی لە جاران کە ئەبیرا. ئەمریکا و هاوپەیمانان لە شەڕی ڕوبەڕووبوونەوەی داعش ئەزموونێکی تریان تاقی کردەوە بەکارهێنانی هێزی ناوچەیی بۆ بەرەنگاربوونەوەی هەرشەکانی تیرۆر و شەڕی چەکدارەکانی دەوڵەتی ئیسلامی تا ڕادەیەک ئەزموونێکی سەرکەوتوو بوو. پڕچەکردنی هێزەکانی پێشمەرگە و کردنیان بە هێزێکی یەکگرتوو لە قازانجی کێیە؟ نیەت هەیە بەڵام هێشتاکە ئیتیفاقێکی سیاسی ئەوێ سیقەیەکی زیاتری ئەوێ سەلاحێتێکی زیاتری ئەوێ لە حیزبەوە و لە حکوومەتیشەوە بە وەزارەتی پێشمەرگە بۆی وتوانێت ئەم پرۆسەیە جێبەجێ بکە بە هاوکاری هێزی هاوپەیمانان. وان لە مەرحەلەیەکە لە قۆناغێکا تا ڕادەیە گلەیان هەبووە لەبەرەوەی هێواژێوا ژێزەکان گەشتونەتە ئەو قەناعەتی کە بێنەوە سەر وەزارەت. بەس لەم ئاوانەی ئەخیرا لەم ماوەی ئەخیرا لە سێمانی ڕابردووە بەپێی ئەو هاوکاریانەی کە ئەنێرن و تەجریز و تەسلیحی پێشمەرگیان سەریع کردووە و گەشتونەتە قەناعەت لەگەڵ قیاداتی سیاسی کوردیە و مێدەیشیان بۆ دروست بۆ ئەوانیش کە پەلە بکرێت لە گەڕانەوەمان بۆ سەر وەزارەتی پێشمەرگە لە هەردوو هەشتا و هەفتە. ڕێبەرانی هەردوو لایەنی بەهێزی پێشمەرگە تاالبانی و بارزانی پێش زیاتر لە 20 ساڵ لە واشنگتن گفتی ئەو یەکگرتنەوەیان بە ئەمریکیەکاندا بوو. بەڵام بۆ ئەم کاربەدەستانەی پێشمەرگە کە لە واشنگتنن ئەو یەکگرتنەوەیە لەلایەن هیوایەکە. یحیا بەرزنجی دەنگی ئەمریکا واشنگتن.
و هفته کمپانیا فایزر هن آگاهی گشبین بلافکرن لدور هولن بداوی آنینا پاندمیا کرونا و گوت واکسینا ویا کووید 19 جبو زاروکانجی کار دیگه. واکسینا کووید-19 که جهیلا فایزر و بیونتک و هاتیه چکرن جوخه جبو کسین 12 سالی او مزنتر تکارانین. نها فایزر دبیجه تست دست نشان دکن که واکسین بو زاروکن حیا 5 سالی جی بباندوره. Ez per kêf xweşim ku rabgehînim pêzanînên me yên destpêkê hene ku em pêşkêşî FDA bikin yên ku zarokên 5 heta 11 salan parastineka xurt û bawerpêkiriya vaksîna Pfizer-BioNTech nîşan dide. Pfizer ji bo zarokên piçûktir dozek bi kêmtir derman ceriband. Nêzî 3 yeka doza ku zarokên din û mezin werdigirin. Kompaniyê daneyên destpêkê bi pisporên nexweşiyên enfeksyonan yên wek Dr. Frank Esper yê li Cleveland Klînika Zarokan re parve kir. Tevî dozên kêmtir di nav zarokên piçûktir de weka pêzanînên diniyên ku me di komên temenên mezintir de dîtîn xurt bû. Ji ber vê yekî jî em asta parastina bilind û ya bihêz dinirxînin. Tevî ku bo zarokan xweteriya nexweşiya giran yan mirinê ji ber Covid-19 ji mezinan kêmtirê jî pêketinên zarokan zêde dibin. Ji ber ku cûreya deltayê ji cûreyên din yên vîrusê pirtir belav dibe. Di navpêketiyên Deltayê de nexweş pitir pizîşkên zarokan dibînin. Ez dibînim ku ew zarokên dikevin nexweşxana yek ji çara jiwana dikevne beşê tangaviyan. Bi bextewerî jimara miriyan di nav wan de kêm e lê dîsan jî ev e pirsgirêkek mezin e. Her wa dibe ku ser zarokan piştî ew ji vîrusê bifilitin jî bandorên neyînî hebin. Bo zarokên 5 heya 11 salî ji bo parastina tevahî di doz vaksîn pêwîst dike. Pêzanîn destnîşan dikin ku bo wan jî heman bandorên neyînî hene. Mîna yên din komên temenên mezintir. Westandin ser êşa masulkan. Lê ti raportineyê ku di xortên ciwan da piştî vaksînlêdanê cûreyekê iltihaba dil ya bi navê myocarditis hatiye dîtin. Pfizer ji dê û bavên zarokên piçûk daxwazek mezin ya vaksînlêdanê çaverê dike. Zêdetir mirov bi dilxwazî hatin û biles neku me ew danin berceribandina. Maya Hubirya 10 salî ji New Jersey yek ji zêdetirî 1000 zarokên ku beşdarî lêkolînê bûne ye. Diya wê Dr. Nisha Gandhi doktorekî çavdêriya krîtîk e. Seeing people die from COVID. Dîtin ku mirov ji COVID dimirin tirsa. COVID anî malbata me û ev gelek xewfdar e. Malbat nizane gelo maya plisebo yan vaksîn heye. Lê ew dizanin ku maya dixwaze çi bike dema ku bi tevahî were vaksîn kirin. The first thing I'm probably gonna do is Tişta êkê ku ez bikim ew e ku hevalê xwe kom kim û şeveka xweş û pêk ve derbas bikîn. Pfizer pêşbînî dike ku heya dawiya îlonê ji bo rêveberiya derman û xwarinê ya Amerîka dest bi pêşkêşkirina agahdariye bike. Rêveberên Amerîkî dikarin di cotmehê de vaksîna ji bo zarokên di navbera 5 û 11 salî de bipêjirînin. Xebata bilez dikare li dibistanan ihtimala pêleyek nû ya bûyerên vîrusa korona rawestîne. ژنان دەبەخشنەوە ڕێکخراوەیەکی قازانجنەویستە لە ئێڵەتی ڤرجینیا کە یارمەتی ژنان و ئەو منداڵانە دەدات کە بە بارێکی سەخت و دژواری داراییدا تێدەپەڕن یان لە دوای جیابوونەوەیاندا تێدەکۆشن چۆن جارێکی تر دەست بە ژیانیان بکەنەوە. لە بازاڕێکی ئاسایی دەچێت جل و بەرگ و پێڵاو و یاری بنداڵان و دایپی و زۆر شتی تری تێدایە بەڵام ئەوەی لێرە نایبینیت فرۆشیار و ئامێری پارە تۆمارکردنە هەموو شتێک لەم بازاڕە بە یارمەتی چالاکیەکانی گروپێکی خێرخوازی بە ناوی وۆمەن گیڤن بەگ بەبێ بەرامبەر و بەخۆڕاییە ئەم گروپە ڕێکخراوێکی قازانجنەویستە لە شاری سترلینگی ڤیرجینیا و ماوەی 15 ساڵە یارمەتی ژنان و منداڵان دەدات.
ئێمە خزمەتی ئەو ژنانە دەکەین کە توندوتیژی خێزانیان بەرامبەر دەکرێت یان لە زیندان دێنە دەرێ و هەروەها خزمەتی قوربانیانی بازرگانیکردن بە مرۆڤ و بازرگانی سێکسی دەکەین خزمەتی ئەو منداڵانەی کە بەبێ سەرپەرشتن و ئەوانەی تازە دێنە ئەم وڵاتەوە. تێری ستاگی دامەزرێنەری ڕێکخراوەکە لە سەرەتایی 2000ەکانەوە دەستی بەکاری خێرخوازی کردووە. ئەو کاتەی ئاژانسی ڕێکلامکردنەکەی لە نزیکەوە لەگەڵ ڕێکخراوێکدا کاری دەکرد کە پەناگەی بۆ بێلانەکان دابین دەکرد و ئەو کات ئەو ڕێکخراوە داوای لە ستاگی کردبوو ببێتە ئەندامی دەستەی بەڕێوەبەریان. ئێمە بڕیارماندا ڕێگەیەک بدۆزینەوە بۆ ئەوەی ژنان زیاتر بەشداری لە کارەکانماندا بکەن بۆیە چوومە دەرەوە و لەگەڵ چەندین پەناگە و دەستگا جیاوازەکان چاوپێکەوتنم کرد و پرسییم چی بکەین ئەوان گوتیان ئێمە پێویستمان بە جلوبەرگە بۆیە من داوام لە ژنانی کاردار کرد و ئەوانیش وەک ژنانێکی بەهێز هاتنە پێشەوە. لە سەرەتادا کارەکەیان مانگێک جارێک لە گاراژێکدا دەستی پێکرد بەڵام زۆری پێنەچوو کە داواکاریەکان زۆر بوون ئەوان ناچار بوون کارەکەیان فراوان بکەن و باڵاخانەیەک بدۆزنەوە کە ببێتە شوێنێکی هەمیشەیی بۆ ڕێکخراوەکەیان. شوێنەکەمان وەک بازارێک کردوتەوە کاتێک ژنان دێنە ئێرە هەست دەکەن کە خەریکی شتکڕینن نەوەک هاتبێتنە شوێنێکی خێرخوازیەوە بەڵام هەموو شتێک بە خۆڕاییە و ئێمە خۆبەخشیشمان هەیە کە تەنانەت یارمەتیان دەدەن شتەکان هەڵبژێرن. بازارەکە هەموو شتەکانی لە بازارێکی ئاسایی دەچێت وەرزی فرۆشتن و کەلوپەلی هاڵۆڤین و جلوبەرگی فەرمی و کەلوپەلی قوتابخانە هەر هەمووی تێدایە. ئەمانە کۆڵە پشتی قوتابخانەی سەرەتایین خۆبەخشەکانمان پڕیان کردوون لە پێداویستەکانی قوتابخانە بۆ ئەو کاتەی منداڵەکان دەگەڕێنەوە بۆ قوتابخانە. تەنها 3 کەس لە بازارەکەدا وەک ستافکار دەکەن و زیاتر لە 4000 خۆبەخشیش یارمەتیان دەدەن. ئەم بەرنامەیە زۆر لە ڕووی دەرونیەوە یارمەتی منی داوە بەشێک لە بارگرانیەکانی منی کەم کردوتەوە. جێن هاوز مشتریەکی پێشوو دایکی 3 منداڵە کە پێشتر ڕوبەڕووی توندوتیژی خێزانی بووەتەوە و لە ئەمڕۆدا وەک باڵوێزی ئەو ڕێکخراوەیە کاریان بۆ دەکا. من لە قوتابخانەی ئامادەیی و هەروەها لە ڕێکخراوە خێرخوازەکانی تر قسە دەکەم لەبارەی کارەکانمانەوە. لە ئیستادا وەمان گیڤنبەرگ بە دوای باڵاخانێکی گەورەترە بۆ بازاڕەکەی چونکە ئەوەی ئیستایان زۆر بچووکە و بەداخەوە هەرچەندە شەپۆلی بەخشینەکان بەردەوامە بەڵام ژمارەی ئەو ژن و منداڵانەش کە بۆ یارمەتی دێنە ئێرەوە هەر بەردەوامە. بینەرین هێژا کورد کۆنێکشنە ئیرۆ بەداوی هات حتا ڕۆژا سێشەمێ سلاڤین حەیدەر کەریم و خالد فتاح لە کۆنترۆلی و لەڤەر ستودیۆ جانی دیلان و من ساڵح دەمیجەر ji بۆ we her şad û bextewar bin. Bimîne xweş.